من دکات چون اتوانه انویست بکات بیست اف ذا بیست بباشترین شواز بلام تو یکا شوازی کی زانستی با شوازی کی رونو اکادمیانا ازانی چون خدمت گزاری کمپانیاکان برو پیش بایی ابی جیواز بی لوکاتی که تو چاو پیکوتنه که لگل ام دامز راویه که پیماغی تکنیکی کردسانا اتیو درفتی کار بدست بینید ابی بزانی چون انویسمین تکی بو اوی که خدمت گزاری باش پیش کش که بو اوی که درفتی کار دست بیل راستی بایا او کسانی که تجربه ایش کردنی شانه بلام لوی زور چار بدیقت و بشوازی که زور باش نزانن مثلا employees sense of responsibility زور زور گرنگه لوی نزانه employee engagement in the act of leadership بایی که تو بتوانی سیفیسی که leadership تبه نزانه بباشی آماجی بکنه و لوی اشتی باشتریش بله لراستی بله بمشوازه کمپانیه که پیش خین بمشوازه اتوانین دامز راو که زیادتر پیش بخین بمشوازه اتوانین خزمت گزارکان من زیادتر بیو سرنجی خلکی بله خومانه راب کشن بله مایی که گرنگه تو امچان خاله بزانید اما اساسی ترین شته با اوی که تو بتوانی invest in the best of the best بکی با اوی که تو بتوانی بباشتین شواز خدمت گزاری پیش کش که تو سرنج خلق راب کشی خالی که تر معنی هم continuous learning and training بگو من برای زن اما دو بنامه اساسین با اوی که همو کمپانی هکن خدمت گزاری کنی هم پیش کش کن برای زن من هر با معلوماتی ایو باس یکم یعنی پیش اوی که پیماغی تکنیکی کردستان دست بکات بم خدمت گزاری که اگاد با شوازی آنلاین لرگی انترنت و اگاد با ایو برس پیشتر مشق کراو با همو ما مستاکن لراست یعنی ما مستاکن تستیان کردو لسر چندین پروگرامی جیواز ترینین یان کردو لسر چندین شوازی جیواز که با اوی کرابین لگل انبارو دو خیال راست یعنی استش لویا لراستی هتیش معنی بیت هشتا پرفیکت نبی صد لصد با اوی که محاضره با آنلاین اما عیبن یا برزن یعنی اما حقیقتا یعنی بیانی ابینی برای و بریک پیوستی با مشقی زیادتر با اوی که سرکوتو بیت با اوی که زیادتر سرنجی خلق راب کشید بلای دامز راوکی با اوی که زیادتر اوی کلمیش که ایتی بیگه یعنی اما شتی که عیبن یا لراستی هست لیرنینیش که امش فیر بونه فیر کردنه امش لراستی هست بنمایی که گرنگه وکو ترینین وکو مشق با اوی که تو بتوانید ببردوامی فیر بی بتوانی ببردوامی بدوادات چون بکی بتوانی ببردوامی پیش بکیوی لراستی ها خدمت گزاری باش پیش کشکن برای زن یک تجربه اکتان با باسه کم لراستی ها بیرما لشون یکا بوین کار ما نکرد یک اوکاتا سی ویکان لراستی ها تا بردم لجنه ای که اندروس کرد یکی لاندامانی لجنه که من اشتیابم لراستی ها اما وکو تجربه خودتانو ایشالله سودی لیوری لن برای زن یک شتی کم خاله کم بینی زوزو گرنگ بول سی وی که لراستی ها کسی اک بو هرچنه سی وی لیش بقواتری تیابو اما حقیقتا بلام یک خاله کی نوسی بو زوزو گرنگ بو برای زن در باری لیرنی ام برای زی که سی وی که حتا بردست من نوسی بوی قط لفیر بو ناوستمو بیزار نابم لمشقو فیربون قط ناوستمو بیزار نابم همیشه حولی بویم همیشه اما زیادتر فیربون لراستی اما ام قصه زور زور مهم و برزن یعنی هر مبس ما بو یعنی وکو اولی جنیش مبس ما بو ام که سبب بینین ایا بزانه چی بی ازانید ایا بزانه ایوی چون مشق بکن ایوی چون ترینین بکن لراستی ها خالکی زور زور سرنج راکیش برزن کاتی که خود ببینه ایشالا روشک لروجه هر یکی که لیوی برای زو خوشویست اگر بو آستی که سی وی بیتا بردستان تماشا کن هنده جار هنده خال سرنجتان رای کشید بوی امانه زور زور گرنگن برای زن لوی که تو بتیو کسی که بو جیری لوی که تو بتوانی پاور بدز بینی هیز بدز بینی ام پاور زور زور گرنگه بو خالچی بو همو دامز راویگ لراستیم ام خالانه زور زور گرنگا پیویست بیزانن براستی بوی بردوامی مشکو راینان کن بو همو دامز راوکن لراستی ابیت هوکارک ابیت فاکترک یا خود ابیت با پالنری کی زور باش با اوی که خدمت گزاری زور باش پیش کش بکا لکوت ایشا کمپیتیو ادوانتج بکا و قازان جی زور گوره بدست بینه خالی که تر معنی برای زن کالیتویشن آف امپلوی سینس آف ریسپانسابلیتی طبعا نمش خالی که کواکت همو موظف هک برپرسیارانه معامل بکات همو او کسانی لکمپانی اکانا کارکن لدامز راو دارای اکانا کارکن لا دکاندار کانه کار کن یا خود کسبگر یا خود هر شنی کتر ابه خوی بچی بزنید ابه وا حزب کا بسیارتی قرسی لسر شان من بیرما
بيرما وتم له محاضرة كان أو كساني كزور دولمن أو كساني كباريان زور زور بيه طبعا بالبرسيارتيان زياترة چونکە هەر پارەیەکە سەرفی ئەەکەن ئەبێ بزانن ئاڕاستی کوێیەکە ئەبێ بزانن چۆن ئەم پارەیە سەرفەکە ئەبێ بە ڕیسپۆنسبڵێتیەوە ماڵە بکە سەر ڕایەوەی کە تۆ لە دامەزراوەیەکی تەماشاکەی لە کەرتی تایبەت تا بەتایبەتی ئەمە زیاتر ڕەنگی داواتەوە هەموو ئەو مۆزەفانەی هەموو ئەو مامەستانەی فەرمانبەرانەی کە لە کەرتی تایبەتان زیاتر یعنی مەسئولیات خوێن و يعني حقيقة شل الراستيا بربرسيار تيسير شانيا قرستر الراستيا تو تماشاكي موظفك لدائري حكومة تماشاكي لو يكم تر بربرسيار تيبه بلام لكرتي تيبه تان زيادة بربرسيار تيبه بولا بروي ام كومبانيا يعني زور زور بيوستي بم فرمان بري بويا ام فرمان بري دام ازراندو دفتي كاري بيبخشي و بويا زياتر اما لكرتي تايبتا بتصوري من رنقه ايات وكو لكرتي حكمتا ام شوار خالي باسكرا برزن ام شوار خالا شوار خالن كابيتا هو كاري انفست بو ايكا بباشترين شواس خزمت گوزاره کان پیش ششکا ولا کوتای اتوانه چیپکا ولا کوتای اتوانه پاور بدوز بینی که ام پاورش راستو خوب پیوندی با چی و پیوندی با بدامبونی کمپیتیف ادوانتج و هیا لبازاره کانو بمشوازه اتوانه بردوام بید خاله کی تر من هەیە بەڕێزان کە ئەمیش پێوێتە کۆمپیتیڤ ئێدج کە ئەمەش سەرکەوتنەکان پشت بە چیە بەستێت بە شێوازێکی بەهێز پشت بە سێرڤیس ئۆرێنتێد کۆرپۆرەیت کەڵچەر و سوپەر گۆڵس ئەمەش بە شێوازێکی گشتی سەرکەوتنەکان پشتە بەستێت بە خزمەتگوزاریەکی بەهێز و بەو کەلتورەی کە تۆ ئامانجەکە دیاری ئەکەی چۆن ئەتەوێت کۆمپیتیڤ بکەیت لە بازاڕە چۆن ئەتەوێت کێپەچێ بکەیت لە بازاڕە بێگومان بە سترۆنگ سێرڤس بە خزمەتگوزاریەکی بەهێز پشتە بەستێت کەواتە سەرکەوتنی تۆ لە بازاڕە چ کۆمپانیایەک بێت چ دامەزراوەیەک بێت چ حەتا لایەنی خوێندن بێ هەر شتێکی تر بێ ئەبێت تۆ خاوەن خزمەتگوزاریەکی باش بیت ئەو کاتە تۆ ئەتوانیت چی بکەیت ئەتوانیت قازانجێکی باش بکەیت ئەتوانی سەرمایەگوزاریەکی باش بکەیت لە ڕاستیە ئەتوانیت لە کۆتاییە زۆرترین قازانج بێنی بەدەست بێنی بەڕێزان لەبەرەوەی کاتەکەی ئەم محاضرانە دیاری کراوە لە ڕاستیە من پێم خۆشە لەم محاضرەی ئۆنلاینانەیە بە خێرایی یەک باسی ئەم سلایدانە بکەم کە ماوەتەوە و پاشان بۆ هەفتەی داهاتوو ئینشەڵا چینە سەر چاپتەری دوو بە شێوازێکی تەفاسیل زیاتر باز لە کەستەمە سێرڤیسەکەین باز لە مارکێتینگەکەین کە مارکێتینگ چۆن ئەکرێت و کەستەمە سێرڤیس چۆن چاک ئەکرێت و پاشان ئەو سکیڵانە چین کە پێویستە بەکاربێنرێت لە پێشکەشکردنی خزمەتگوزاریەکانە و پاشان کەستەمە سێرڤیسی ستراتیژی چۆنە چۆن ئەتوانیت سەرنجی زۆرترین خەڵک بەلای خۆتان ڕابکێشی بە خێرایی یەک باز لەم چالنج ئۆزەر تەی ستاندارس ئەمانەش و خاڵێکی ترمان کەستەمەر ساتیسفیکەیشن کە ئەمە دوو خاڵی زۆر زۆر گرنگن دیپێندس نۆت ئۆنلی ئۆن دە کواڵیتی ئۆف سێرڤیس کەواتە تۆی کە بتوانیت ڕەزامەندی بەکاربەر بەدەست بێنیت ڕەزامەندی ئەو کەسانە بەدەست بێنی بەکاربەرەکانە بە شێوەیەکی گشتی بەدەست بێنیت نابێت تەنیا پشت بە چی ببەستی نابێت بە تەنیا پشت بە کواڵەتی ببەستی بەڵکو ئەبێ خزمەتگوزاریەکی باش دەبێ ڕاستە بەڕێزان ئەمڕۆ خەڵکانێکی زۆر لە دنیا تەنیا بە دوای کواڵەتیەکی زۆر باشەوەن بەڵام ئەگەر بێت و ئەم کواڵەتیە وەک خزمەتگوزاریەکی باشی لەگەڵانە بێت بۆ ئەوی کە بە ئاسانی بگا بەدەستی بەکاربەرەکان بۆ ئەوی کە ئەو پێداویستیی کە بەکاربەر هەیەتی پێویستیەکەی پڕەو بێت لە ڕاستیە بە تەنیا بەز نییە کواڵەتی بۆیە خزمەتگوزاریەکانیش زۆر زۆر گرنگە زۆر شوێن هەیە مەسەل هەر لەم شاری سلێمانیە وەرگری چه جامیعەکان بێت چه چێشخانەکان بێت چه سوزانم چه هەر پێشانگەکانی ئۆتۆمبیل بێت چه هەر شوێنێکی تر بێت دوکانی زەرەنگەر هەبێ یاخود بەتایبەتی جلوبەرێک هەبێ یاخود هەر شوێنێکی تر بێ تەماشاکەی لەبەرەوەی کواڵەتیشی زۆر زۆر بەرزە بەڵام لەگەڵەوەی خزمەتگوزاریەکانی سەد باش نییە لە ڕووی بیناوە لە ڕووی چوزانم ئاسانکاریەکانەوە کە بۆ بەکاربەر ئەیکات تەماشاکەی ناتوانێت ڕزامەندی بەکاربەر بەدەست بێنێ فرۆشێکی کەمی هەیە لە ڕاستیە چ لە ڕووی نرخەوە بێت چ لە ڕووی هەر شتێکەوە بێ تەماشاکەی بەهۆی کواڵەتیەکەیەوە تەماشاکەی زۆر زۆر بەرزە بەڵام لە هەمان کاتە خزمەتگوزاریەکانی کەمە بەڵام لەبەر ئەمە نەیتوانیەوە مەسەلەن کەستەمەر ساتیفیکەیشن بەدەست بێنێ لە ڕاستیە بۆیە زۆر زۆر گرنگە سێرڤیسەکەت هەبێت لەگەڵ سێرڤیسەکەش کواڵەتیەکەش زۆر زۆر گرنگە بەڵام لە کواڵەتیەکەش گرنگتر زۆر جار سێرڤیسەکەی بەرزان ڕێککەوتووە زۆر جار لە بازاری کارە تەوان کۆمپانیا هەیە دامەزراوە هەیە خزمەتگوزاری باشە لە کاتێک ئابینی کواڵەتیشی باش نیە بەڵام زۆرتر ئەفرۆشێت لەو شوێنانەی کە کواڵەتی بەرزە و خزمەتگوزاری کەمە
بويا لا كواليتي جرينتر للراستي ابرزان اما حقيقتها اما حقيقتي زانستي زور جان لا كواليتي جرينتر او اسان كاريانه كتو بيشكشكي او سيرفيس كتو ايجيني بدا سي بكار بركانه چن رغبيه چ او تساهلات انا بيكبو بكار بركانه اكي او كاتا تو اتوني سيرتيفيكيشن بدز بيني هر وا خالك تلماني also depend on fit between customer needs and expectation ابي او یک توپیش کشیه که قبل چهاروانی چیه قبل چهاروانی با کاربرکان تا قبل راستیه قبل چهاروانی چیه قبل چهاروانی او پیوستیانه به که کاستمر که تهیدی بویا قبل بتاواتی لنیوان پیوستی کان لنیوان between the needs and the expectation قبل لنیوان ام دوانه تو قبل خوب جاری کی زور باش بکی لپینا او یک سرتیفیکیشن بدست بینی بویا چهاروانی کان expectation لگل پیوستی کان needs امانه دو خالی زور زور گرنگن بایه با کربر همیشه چاوری باشترین کوالتی ها و باشترین خدمت گذاری ها و پیوستی کانی باو شوازه پرابیت ها او که حتی اتوانه تو رزامندی با کربر کانه بدست بینید که چی تبه که پیوستی کانی پروکی تو لگه چاوروانه کانی بطاعتی دابیم که برزن زور زور سپاس تانکم زور زور سپاس با همو لایکتان که بمشي وازا كبردوام بين الراستيا من نازانم امشي وازي ك بما جاي تكنيكي دي سي بي او داوا تاكي بردوام بلام دنيام بلا يعني كم شهر هفتي اونلاين ما نبي الراستيا من هو دارم ام شهر هفتي لرجي كلاس روم مكان ولا رجي او شانل يوتيوب اني كدان را ابو همو ما دكان هو دارم چالاكي تانبت هو دارم رولي خوتام بسلمين انجاري كتر بويكا پیمانگاش